بۆ خوایش نازانێ بەس بۆ ڕەزیل یەکە و یەکە. بۆ ڕەزیلە؟ وەڵا هەر وام پێرە بەخوا هەر ناباش نیم. بەفر باریوە لە شاخی ئەزبەر و گۆیژە و هاوڵاتیان سەردانی ئێرە دەکەن وەک هەمیشە ژمارەیەکی زۆر لە خوێندکاران دوای خوێندن هاتوونەتە شاخی ئەزمەڕ و گۆیژە بۆی ساتێکی خۆش بەڕێ بکەن لێرە چەند خوێندکارێکی لێیە سڵاو لێبێ تۆزەم نوێنەریانی لێسەوە بەفرێ بۆ هەڵێن چۆن بوو هاتن بۆ ئێرە بەخۆیان قسەکەم لێ تێکچوو وەڵی لە فاینەڵا بووین ئیتر بڕیارمان دەبی بۆ ناو بەفر باشە تەلبەی شوی قسەی ها یان شوی وەڵی تەلبەی پەیمانگەی تەکنیکی بەکرێجوو امتحانتان نەبوو ئەرە وەڵا لە باش امتحانە وەڵی هەر نیوە بە نیوەی نیوە بە نیوە ئەرە وەڵا زۆر سپاس بۆ تۆ لێرە ژمارەی زۆر لە خوێندکاران هاتوونەتە ئێرە بۆی کە ساتێکی خۆش بەڕێ بکەن کە ئەوەی ئەیبینن کە ژمارەیەک لە خوێندکاران لە هاوڵاتیان هاتوونەتە ئێرە بۆی کە کاتەکانیان بەسەر بەرن بۆی کە چێژ لەم کاتە بینن لەبەرەوەی کە ئەم ساڵ چەند جارێ بەفرباریوە لە شاری سلێمانی بەڵام ئەوان هەر جارێک ببارێ سەردانی ئێرە دەکەن چۆم و هاتن بۆ ئێرە واللهی بڕیاری خۆمان بەم چوار هەر هاتین نانێ بخۆین تە لێش حەزمان کرد سەردانێکی ئێرە بکەین. بەفرێ پێوەیە. وەڵا بەش ڕەتۆپەڵیانەوە منەوە کاتۆ برادەرەکان. حەزە لە بەفرە؟ زۆر ئارە وەڵا. هەموو جارێک یەن؟ بێگومان کە لە ماڵە پێمان کرد مەجال بەپێی مەجالەکە مەجال مەبەدین. چ هەستێکە یاتێکە تکەیتە ناو بەفرەوە؟ وەڵا چی هەستێک ناتێ بەفر هەستێک ناتێ خۆشنی بە هەست ناتێ بەفر. بەفر هەستەکەم جارە سارد نییە هاوشێوەی جارەکانی تر. ناوەڵا سە بۆ سەرما سەرما نیە بەس جەوەکەی زۆر خۆشە مام ناوەندە. ئەم جارەکو بەفرەکە باریوە جەوەکەشی خۆشە ساردیش نییە لەگەڵەوەیە. چیمان پێڵێ بۆ ئەم بەفرە تۆ؟ وەڵا چیت پێ بڵێم نازانم. شیعریە گۆرانیە وەڵا هیچ. بۆ خوایش نازانێ بەس بۆ ڕەزیل یەکە و یەکە. بۆ ڕەزیلە؟ وەڵا هەر وام پێڵێ بەخوا هەر ناباش نیم. بەڵام هەر لە ڕەزیلی ڕەزیلی. ئای تو خوا تۆ ماقولە تا ئێستا سنگڵ بیت و حەزت لە هەز بۆ بیپسیەک بێ بیپسیەک نەکڕی. بۆ بیپسی؟ بە ئاوێک ئاوێک نەکڕی بۆ خۆت بۆ خۆی خۆی. ئێ بۆ بۆ؟ ئێ نایکڕ. هەموو جارشتم بۆ کڕی و نایانتە دەست خۆش و جارێ وتم سادیتان بۆ ناکڕم لەو کاتو هەر ئەوە نابڕنەوە سادی بۆ نەکڕی بۆ نەکڕین ئێ تاوە نەمکڕی ئەو جارە تاوە شتی وا بێت من ئەوەیان نازانم ئەوەیان خۆتان دەیزانن بەڵام بە یەک جار حسابە لەسەری ئارە والله ئەی تۆ من تۆ من تۆ هاوڕێیەکین گیان بە گیانین بۆ خۆشی ناخۆشی پێیەکەوەین هەموو ساتەکان پێیەکەوەین تەنها شەو نەبێت کاتێ ماقول لە تۆ بڵێ بۆ بیسیەک بای 500 دینار بنی کڕی لە پێنجوێنەوە لە پێنجوێنەوە لە پێنجوێن تا نفسی سلێمانی باشە ئەگەر ژن بێنێ چاکە بێ وڵا نەرمی نەرمە بێگومان ئەکرێت سەر خێزانەکەی بکاتێ ئەگە خێزانەکەی بەڕێز و محتەرم و بەئەدەب بێت چاکیەکەم ڕێزی لێی نایەڵێت وجوبەکانە لەسەرە ئەتەکە ئەسا پارە کۆکەمە بۆ ژنێنان کە ژنەکە بێنێتە تاوە کاتە بە خۆمان سەرفێکەم و تاوە یا ئێستا تۆ بەسنگەی زەوی ناگەی دەستا خۆش بێ بە هیوای کە ژیانێکی بەختەوە بەڵێ ئەوەی کە ئەیبینن ئەمە دیمەنەکانی شاخی ئەزمەڕ و گۆیژەیە کە هاوڵاتیان هاتوون ساتێکی خۆش لێرە بەسەر دەبن کە دانێت یادگاری تۆمار بکەن لی کە لە خوێندکاران لە هاوڵاتیان لە فەرمانبەران لە سەرجەم چین و توێژەکان دێنە ئێرە بۆی کە ساتێکی خۆش بەسەر بەرن و ساتێکی پڕ لە یادگاری بێت ڕاستە ئەمە لە شەودا وردە وردە شەقامەکان دەیبەستێت و مەترسی دروست دەکات بەڵام لەم کاتەدا ئاچۆ ئاساییە ئۆتۆمبیل دەتوانێت بێتە سەر شاخی ئەزمەڕ و گۆیژە.